دوێنێ باڤڵ تالەبانی ستایشی پارتی و مەزوود بازانانی و مەسور بازانانی و کابینەی حکوومەتەکەی دەکرد. کەچی ئێستا خۆیانوانی شان دەدەن کە گرفت و ناکۆکیان هەیە ئەمەی دەیبین سەر و کێکێتیە سەتای پێنانی کابینەی حکوومەتەکەی مەسور بازانانی چیوت. پارتی دیمکراتی کوردستان کاک مەسوری هاڵبژاردووە.ن دەسخۆشییان لیەکەم و پیرۆزباییش لە جەنابی کرد. پێش وایە زۆر سەرکەوتووە بێ و ئەشتوانیت زۆر بە ئاسانی ئیشت لەگەڵ کاک مەسور بکەین. هاوکات سەر وکێکێتی. بەردەوام لە کنگرە ڕۆژناماوەی و دەکەوتەکانیدا ستایشی سەرۆکی پارتی و کابینەکەی مەسرور بازانانی کرد بە درێژای چوار ساڵی رابرردوو بەڵام لەگەڵ نچیکبوونەوەی هەڵبژاردن بە زۆری تر قسە دەکەن و لە میدیاکانەوە دەڵێن کێشیان لەگەڵ پارتی هەیە باستیش چرابی کات مەسولات جاببیک مەسەود بە ڕێزە وەکومامی خۆمە هاوکات بەدرژای 24وار ساڵی رابردووو باوڵ تاڵبانی وەکو سەرکیەکێتی لە هەموو بڕیارەکانیدا هاوبشی پارتی بۆ پشگیریا حکوومەتەکەی مەسرور بارزانی کرد. وەکو چۆن لەزاری خۆشیەوە بەم جۆرە دای پێداەنێت بەڕاستی سوپاسێکی گەورە بۆ جراوی کاک مەسروب پارتی دموکراتی کوردستان حکوومەتەکەی کاک مەسرورد زۆر بریارێکی ئازانیاندا خۆتان نەزان هەموو دنیا ئێستا قەیانی ئابووری هەیەف باڵقان حکومەتە توانی جوی لە هەموو لایەک بگرێ و زۆر بە ئازانە توانی بڕارێکی تر بدات و بە ئیست جاەیەی تر بڕوا تا خزمەتی کوردستان بکات. حەزم لە کلیممەی ناتوی و کش هەژگیرەکەی باڵ تاالبانی و یەکێتی بۆ کابینەی مەسرور بارزانانی لە کاتێکدایە جگە لە بڕینی موچێ خەڵک و پاشەکەوتکردنی لە حکوومەت بایان چەندین هێندا لەسەر شانی هاوڵاتیان و کاسبکاران زیاد کردووە و خزمت گوزارێکانی ئاو کارەبیان لە خەڵک بڕیەوە و خۆپیشانندەر و چالاکانیان کوشت و خستیان نەزیندانەوە نەکەرەوەش ئێستاش یەکێتی بە ڕێکوتن لەگەڵ مەسر و بازانانی، فەرمانبەرانی سنووری سلێمانی ناچار کردووە هەژماری من پڕ بکەنەوە، بەرامبەر دەستکەوتنی مادی بۆ حز بەکەی، لەو پرۆژەیە،